بنداوی بستورا ئەیکە کە لە پرۆژە گرنگەکانی کابینەی نوێیەمی حکومەتی هەرێمی کوردستان بۆ بایەخدانی زیاتر بە بەهێزکردنی ئاسایشی ئاو لە هەرێمی کوردستان جێبەجێ کراوە. بەنداوەکە لە جۆری خاکیە و بەرزێکی 30 مەترە و پانێکی 180 مەترە و درێژیەکەشی دەگاتە 630 مەتر. هەوڵێکی زۆری ئەنداشە و ڕۆشە تا لەو مەوعیدە تەواو بوو. بەنداوەکە سیعی 20 ملیۆن مەتر مکعبە، بەرزایی بەنداوەکە 32 مەترە، درێژی کە ئاو دادەپۆشی بە قوڵی 240 مەتر و 400 مەترە بە درێژایی، بە پانی ماکزیمم 650 مەترە. سەروی بەنداوەکە 575 مەترە، ژێرەوەی بەنداوەکە پانی 165 مەترە، سەرەوەی کرێستەکە 10 مەترە و جادەکی دووسایی دمان لۆ کردی و مۆنۆمێنتە چمان لۆ کردی و بەنداوەکە سوودەکانیشی لۆ خەڵکی منطقەی و هەولێرێ بەگشتی شوێنێکی گەشتیاریە. بەنداوی بەستۆرەیەکە لە بەنداوە گرنگەکان کە ناوچەکە دەبوژێنێتەوە. کارکردن لەم بەنداوە بەدەستی کاری ناوخۆی و کەلوپەلی خۆماڵی کراوە. لە هەرێمی کوردستان 34 بەنداوی گەورە و مامناوەند و بچووک هەن. تەنیا لە کابینەی نوێیەمی حکومەتی هەرێمی کوردستان 6 بەنداو کە چەمەرگە و خنس و دێوانە و توەجار و ئاقوبان و شەوگێر تەواو کراون و بەکردنەوەی بەنداوی بەستۆرەش دەبێتە 7 بەنداو. بڕیارە تاوەکو پێش کۆتایی ئەمساڵیش کارەکانی بەنداوی گۆمەسپانیش کۆتایی بێت. داوە لە حاڵەتی اعتیادیدا 20 ساڵی بۆ دانراوە، بەڵام ئەوەی کە کراوە ئێستا پێنج فلتەرمان کردو پێی دەڵێن چێکدام لەسەر ئەوەی ڕێڕەوی ئەو ڕووبارانەی کە دێتەوە ناوی لە کاتی لافاو و باراندا، ئەوانە ئەو ئاوە فلتەر دەکەن و پیسایەتێکە و قوڕلمەکەی لیتەکەی دەهێڵێتەوە، بەڵام ئاوە سافەکە دێتە ناو بەنداوەکە، ئەوە بە کاملی دێتە ئێرە. بەو شێوەیە تەمەنی بەنداوەکە درێژ دەبێتەوە، بەڵام تەوان ساڵانە دەبی ئەوێش پاکەینەوە. بەنداوی بەستۆرە دەتوانێت 20 ملیۆن مەتر سێجا ئاو لەخۆ بگرێت و ڕووبەری کۆکردنەوەی ئاوی بارانیشی دەگاتە 108 کیلۆمەتر چوارگۆشە، کە کاریگەری لەسەر زیادبوونی ئاوی ژێر زەوی و بەراوکردنی هەندێک ناوچە و هەروەها دەبێتە ناوچەیەکی گەشتیاری و سەرچاوەی گەشەکردنی سامانی ماسی. قۆناغێکی دیکە لە کۆگاکردنی ئاوی سەرزەوی و پاراستنی ئاوی ژێرزەوی نزیک دەبینەوە. یەکێکە لەو بەنداوانەی کە لەم کابینەیە بڕیاری جێبەجێکردنی دراو ئێستا تەواو بووە و بۆ زستانی ئەمساڵ دەتوانێت ئاو گل بداتەوە. لەگەڵ گلدانەوەی ئاویشدا سوودی زۆری بۆ ناوچەکە هەیە هەر لە سامانی ماسی و گەشتیاری و چەندان سوودی دیکە. ڕەنا سەعالی کوردستان 24 بەنداوی بەستۆرە.